السلام عليكم طيب يعني عزيز أمره إن شاء الله كنا شنو ولا قرينا لبيني فورما كي خمان ولا بيني اس كيو ال سيرفر شادينا سير فيجوال ستوديو نيو بروجكت طبعا سي شارب ويندوز فورم ابلكيشن بانا بروجكت كمان مثلا كونكشن بي شا اوكي يكين تزاد كاين تاع بروجكت كمان لو اماده كا او لدينا نمونة شي ورقرين مثلا بونمنا با فورما كمان لسر امبلوي بي فرما برا ماشا دين هو فورما كمان مثلا بونمنا بابين سر ستارت بوزيشن او بروبرتي انا اتوان بخوتان مثلا باك جراوند او شتاني كتتان تتان بي كان لا ديزاين كان بخوتان اصلا كو أسا نور ما نرتيا دين ليبلش دينين با تكستا نسر تكستي ليبلا كي اي كينا employee ID فونتا كشي تاكي شو با او فونتا بي بولد بي دوازدا بي بس نسر تول بوكس با تكست بوكس اشي بنين او تكست بوكس اش با فونت اكي تاكين بولد دواز دا اوكي هادو شي كوبي داكين بيسي داكين عشا او امبلوي اي دي دي نسر تكست داكي اكينا امبلوي نيم داتا شي دي مان هابي employee depart بوشي غازي بابلين بون منابس او سي داتا مان هيا وطو ماشينم او بوتو ما با added me بافونت كشي تاكين بولت دوازدا او شوازي من كا كليك لسر ستار دكم استاوى ديزايني فورما كما من دوتم داتي داخل كم بونمنا او شوازي كا كليك لسر عدد كم بورن كليك لسر عدد كم او داتي ليريا داخلي ناو اس كيو ال سيرفر بي كاتا من ندواي ديزايني فورما كم ديما سر اس كيو ال سيرفر ديما سر داتا بيس رايت كليك اتشي كم ديما سر نيو داتا بيس داتا بيس اكي دروز دكينو كونكشن اكي دكين ان شاء الله سن داتا بيس نيما كم بابتا امب كنت كرياوي امبلوي او ناوي داتا بيس كيا لو كاتي دين تمشي داتا بيس كمان دكين زياد بوا دين سير تيبلز رايت كليك دين ام نيو تيبل باشا كولومي هي كما كم تيا امبلوي ايديا داتا تايب كي اتواني بكي انتجر بس اجر اگر اي دي اي كده امبلوي مثلا بون منا اگر بي تي شي لغر بي دي كينا مثلا انفار تشا ماشا امبلوي نيم باش انفار تشا بانزامي امبلوي ديبارت بشكش با انفار تشا بنزاري ماشا هو ديزايني ديزاين كاو بخوت هم دزان كودي كان ناوي يعني اقو اس كيو ال تاور قلت يا استا ناوي تيبل كمان بابين امبلوي ماشا امبلوي امبلوي انفو كيف خطا
وناوی خشتەکەیە. باشە، ئێستا ئەمە لێرە تەوا بووین. داتابێسەکەمان دروست کرد بە ناوی ئیمپلۆیی، تێبڵمان دروست کرد، دەگاتە ناو تێبڵەکان، تەماشا ئەوە تێبڵەکەمانە. باشە، ڕایت کلیک لەسەر کەین، بابین ئیدیت تۆپ، تەماشای کەین هیچ زاتای تێدا نیە. باشە، ئەوە دەین نەخوارێ. ئێستا من داتابێسەکەم دروست کرد، کۆڵەمەکانشم دروست کرد، خشتەکەشم دروست کرد، یعنی خشتەم دروست کرد و کۆڵەمەکانم دروست کرد. ئێستا دێمە سەر فۆرمەکەم. یەکەم جار دەبی ئەو پرۆجێکتە کە ناوی کۆنێکشنمان لەسەر دانا بوو، ئەگەر هاتنە سەر سولوشن ئەکسپلۆرەر، ناوی پرۆجێکتەکەمان کۆنێکشنە. دەبی یەکەم جار ڕەبتی کەم لەگەل ئێس کیو ئەل سێرڤەرەکە. کەواتە دێمە سەر تولس، دێم دەرێم connected to database، کلیکەشی لەسەر دەکەین. باشە، ئەو فۆرمم لۆ دەکاتەوە، یان ئەو ویندۆمان لۆ دەکاتەوە. دەرێ سێرڤەر نێم، طبعاً ئەتوانی ئەتوو هەندێک یوزەر هەیە، مەسەڵەن ئەتوانی بە دۆت یوزەر نێمەکەی لۆ دەربچی، تەماشای دەکەین دەتابێسەکەی سلێکت دەکە. یان بۆ نمونە ئەتوانی ئەگەر ئەوەتان لۆ دەرنەچوو بەو شێوازەی، ئەتوانی بێ ناو سکیورە سێرڤەرەکەت وەرە ئەو شوێنەی سادوس کۆنێکت، پاشی کلیک لەسەر کۆنێکتکە، ئەوە ناوی سێرڤەر نێمەکەتە، کۆپی دەکەی. باشە، دەی لە فۆرمەکەت لێرە لە سێرڤەر نێمەکەی زیادی دەکەی، تەماشای دەکەین داتابێسەکانت لۆ دەردەچی. مەسەلەن بۆ منە ئیم ئۆکەی دەکەی، تەماشای دەکەین لێرە لەلای چەپەوە لەگەڵ تول بۆکس داتا بێس ئەکسپلۆرەرمان هەیە، تەماشای دەکەین ئەوە مانە ئاکتیڤە. تەماشای کە کە کلیک لەسەر دەکەی، ئەوە تێبڵەکانشت پێیشان دەکە کە کلیک لەسەر تێبڵی دەکەی. ئەگەر لە داتا ئەکسپلۆرەرش بۆ شێوازی دەرنەچوو، تۆ داتەکانت لەکنە لە ناو ئەس کیو ئەل سێرڤەر، ئەتوانی ئیشی لەسەر بکەی، یعنی بۆی بزانی کە ناوی تێبڵەکەت کونوسرایە، ئەگاری سەر تێبڵ سەر داتابێسەکەی هاتیە سەر تێبڵ. تەماشای دەکەی ئێستا ئەوە ناوی تێبڵەکەت بۆ شێوازەی نووسرایە، کە کلیک لێرە دەکەی ناوی کۆڵۆمەکان، کە کلیک لێرە دەکەی سەر کۆڵۆم ناوی کۆڵۆمەکان بۆ شێوازەی نووسرایە. گرینگە لێرە ناوی کۆڵۆم، ناوی تێبڵ کونوسرابی بۆ شێوازەی بنووسری، یعنی سمۆڵ سمۆڵ، کاپیتاڵ کاپیتاڵ، هەموو پیتەکان. باشە، کاتە ئێستا من کۆنێکشنەکەم دروست کرد لە بینی پرۆجێکتەکەم و لە بینی ئێس کیو ئەڵەکەی، ئێستا دێم ئەم دەوێتم کلیک لەسەر ئادت کەم ئەو داتا کە یوزەر داخلی دەکا لەو تێکست بۆکسانە، بیستە ناو ئێس کیو ئەل سێرڤەر. باش، کاتە دێم دەبڵ کلیک لەسەر ئادت دەکەم، کە هاتنە ناو بەتۆمەکەی، لێرە ئەمە هەنگاومان هەیە، مەزموع هەنگاومان هەیە. هەنگاوی یەکەم کۆنێکشنەکە دەبی دکلێرێشن بکەین، هەنگاوی دووەم کۆماندەی خۆمان دەنووسین، هەنگاوی سێم کۆماندەکەمان ئیگزیکیوت دەکەین. بەس ئەو سێ هەنگاومان هەیە بۆ زیادکردنی داتا. باشە، هەنگاوی یەکەم لەبەرەوەی کۆنێکشنی دیکلەرێشن دەکەی، احتیمالە ئەتۆ ئەو کۆنێکشنە زۆر بەکاری بینی، پێویست ناکە لێرە لە ناو ئەو بەتۆمەی دیکلەرێشنی بکەی، وەکو گلۆپەڵ دیکلەرێشنی دەکە. وەکو گلۆپەڵ کو دیکلەرێشنی دەکەی لە دەرەوەی ئەو میتۆدەی، یان لێرە یان لە ناو ئەلمیم لە ناو کلاسی بین، یعنی ئێستا ئەوە فۆرمە میتۆدە، ئەوە مەسەلەن بەتۆمە، ئەمن لێرە لە ناو کلاسی دیکلەرێشنی دەکەم. باشە، کۆنێکشنەکە کو دکلێرێشن دەکرێ، ئەمە ئێس کیو ئەل کۆنێکشن مانە. ئەگەر تەماشای کەن کلاسی ئێس کیو ئەل کۆنێکشن لۆ دەرنەچوێن، حتی ئەگەر بنووسم کۆنێکشنەکەی بنووسم ئێس کیو ئەل کۆنێکشن، ئەگەر تەماشای دەکەین کلاسی ئێس کیو ئەل کۆنێکشنی نەدەیتە من. لۆ نادا دەبی ئەتوو بێیە سەرەوە ناو یوزینگ، لێرە دەبی بلێن یوزینگ سپیس سیستم دۆت داتا دۆت ئێس کیو ئەل کلاینت SQL client. بۆی ئەمن ئەو کلاسە لە ناو ئەو SQL client. یا ساتە مشای کن SQL connection ڕەنگەکەی گۆڕە. باشە، کلاسەکەت declaration کرد. باشە، ئەمە دەتم ناتوانم ئیشی بە مباشر ئیشی لەسەر ئەو کلاسەی کەم، دەبی چی بکەم؟ object ئیشی لێ وەرگرم. مەسەلەن object ەکە ناوی کۆنە، ئەو ناوم دایە new SQL connection، کەوانی دەکەینەوە قەپاتی دەکەین سیمیکۆڵۆن. باشە، دێن لێرە لێرە چ دەنووسین لە ناو ئەو کەوانەی دەبڵ کوتێشن دەبڵ کوتێشن. باشی، دێمە ژۆرێ ئەوە سترینگە. ئەو سترینگە چییە؟ پێ دەێنێ کۆنەکشن سترینگ. باشە، کۆنەکشن سترینگ. مامۆستا کۆنەکشن سترینگ ئەمە لە چێن دەرێ بینم؟ ئێستا دەینە سەر فۆرمەکەمان،
باشا تماشای دەکەین ئەمە چمان هەیە لە لایت سەر داتا بێس ئکسپلۆرەر کە کلیکی لەسەر دەکەی ئەوە داتا بێسەکەتە باشە کەواتە ئەگەر ئەوە کلیکت لەسەر داتا بێسەکەت کرد بەسوورە لای ڕاست یەکمان هەیە بە ناوی کۆنکشن سترینگ باشە تەماشای دەکەین پرۆپەرتی یەکمان هەیە بە ناوی کۆنکشن سترینگ دێم ئەو پرۆپەرتیە کلیکەشی لێرە دەکەم کە کلیکت کرد کۆنترۆڵ ئەی دەکەم باشی کۆنترۆڵ سی باشە بە کامری دێنم پاتەکە دێمە ناو کۆدەکانی خۆم لەو شوێنەی کۆنترۆڵ ڤی دەگرم باشە ئێستا من کۆنەکشن سترینگ مینە طبعا هەندێک کۆنەکشن سترینگ لە بینی کۆمپیوتەر و کۆمپیوتەر جیاوازە ئیحتیمالە مەسارەکە پێویستیە هەتوو لە بیداتی بۆی لە کێشەی پاث و ئەوانە قوتار بی لە بیداتی بەس ئاتی دابنێ ئەو هەر کێشەکە بی لۆت حەڵەکە باشە بەس دەبی ئاتی دابنێ ئێستا من کۆنەکشن سترینگەکەم هینە لەناو ئێسکیول کۆنەکشنم دانا ئۆبجێکتەکەشم دکلەرێشن کرد وەکو گلۆبڵ باشە کاتمەوە ناو کۆدەکانی خۆم ناو کلیکەکە ئێستا من دێمەوە ناو کلیکەکەی باشە کە دێم کۆدی خۆ دەنووسم یان کۆماندەکەی دەنووسم یەکەم جار دەبی کۆنەکشنەکە بلێم ئۆپن باشە کۆنەکشنەکە چییە تەوانە من ئەسکیول کۆنەکشن ئۆبجێکتەکەم لەوەرگرت ناوی سی ئۆ ئێنە باشە با بلێم کۆن دۆت ئۆپن باشە ئۆپن ئەوە میتۆدە ئیشی ئەوە میتۆدە چییە ئەو ئیتیساڵی لە بینی داتابێس و لە بینی فۆرمەکەت دەکاتەوە لە بینی پرۆجێکتەکەت باشە لە دواوی ئەتوو چت دەوێ من دەوێتم کۆماندەشی جێبەجێ دەکەم کەواتە دەبی بینیم SQL command بێمە سەر کلاسێک ناوی SQL command ئۆبجێکتەکی لێ وەرگرم بۆنم ناوی ئۆبجێکتەکەی بە CMDB دەلم یەکسانە ئەوە CMDB چییە نیو لە SQL command باشە نیو لە SQL command بۆ شێوازی باشە ئەو کۆماندە لە ناوی چ دەنووسین تەماشاکەن لێرە دوو تشتمان هەیە کۆمەی دادەنێم لێرە پێشی کۆمەی سترینگەکم هەیە ئەو سترینگە ئەو کۆدەی کە ئەمە لە SQL دەنووسین بۆ ئەوەی داتەی داخلی ناو داتابێسەکەمان بکەین ئەوە لێرە دەنووسین باشە لەبەرەوەها ناوی کلاسێک کە بە کارمانی ناسیە SQL command باشە ئەدی لە دوای کۆمەی چمان هەیە ئۆبجێکتەکەی کە دروستت کردیە بۆ کۆنەکشن ناوی چییە CON کۆنە باشە کەواتە سترینگەکەی دەنووسم لێرە لەگەل ئەوەی کۆنەکشنەکەشی دەدەمێ باشە سترینگەکە ئەمە چمان هەیە لەبەرەوەی ئاد دەوێتم داتای داخل دەکەم کەواتە دەبێم insert into باشە ناوی تێبڵەکەمان چییە employee بەو شێوازەی دەی بنووسی ئەگەرش بە فکرت نایە کونووسرایە دەیە سەر داتابێس ئکسپلۆرە دەیە سەر داتابێسەکە دەیە سەر تێبڵەکەی تەماشاکە ناوی تێبڵەکەی چییە employee دەی بەو شێوازەی بنووسی pt small small capital capital بەو شێوازەی مامۆستا ئەگەر لێرە دەرنەچوو وەرە ناو داتابێسەکەت بیکەوە وەرە تەماشاکە ناوی تێبڵەکەت چییە employee باشە طبعا ئێستا لە دواوی employee ناوی تێبڵەکەت نووسی سپێسێکی دادەگری طبعا لێرە دوو ڕێگە هەیە لەبەرەوەی من داتابێسەکەم سێ کۆڵۆمە و من هەر سێ کۆڵۆمەشم دەوێ کەواتە پێویست ناکە ئەمن ناوی کۆڵۆمەکان بنووسم ینی بەو شێوازێ من دەبی لێرە ناوی کۆڵۆمەکان بنووسم ینی بلێم داتابێس ئکسپلۆرەر مەسەلەن بە هەردووشی لەگەل یەک تێسکەین employee id کەواتە دێم لێرە دەنێم employee id باشە کۆمە لە دواوی کۆڵۆمی دووەم چییە بە جێگیرکەین لێرە وۆی لابین employee id باشە کۆڵۆمی دووەم چییە employee name دێم لێرە دەنووسم employee name باشە کۆمە کۆڵۆمی سێمم چییە employee depart کەواتە دێم لێرە دەنێم employee depart باشە space ناوێتەوەوە ئەوە سێ کۆڵۆمم هەیە باشە دێمە دەرەوەی کۆمە کەوانەکەی ئەو جارە دەرێم چ ڤالیوەکانی ڤالیوس باشە کەوانی دەکەمەوە قەپات دەکەم باشە ئەو کۆڵۆمانە لە چەند دەری ڤالیوەکانی دێنی دێن لێرە بەو شێوازی باشە ڤالیوەکان کو دێنی ڤالیوەکان مامۆستا ئەمە ئەو تکس بۆکسەمان دروست کردی بۆ ڤالیوەکانیان لێوەرگرین کەواتە دێم لێرە طبعا باشترە ناوەکان بگۆڕن و ناوەکان مانایەشیان هەبی مەسەلەن txt employee id txt employee name txt employee دیپارت بۆی بزانی ئەو تکس بۆکسە بۆچیە باشە ئێستا لە ڤالیو ئەمکو ئەو تکس بۆکسەکانە وەردەکەم دەبی یەکەم جار بلێم سینگل کوتیشن سینگل کوتیشن باشە دێمە ناو دەبڵ کوتیشن دەبڵ کوتیشن باشە دێمە ناو بلێم پلەس پلەس باشە
او بو شوازه من اتوانم تكست بوكس كان دير دابني باشا تكست بوكس يكم باشا دي ما مستا او بس امبلوي اي دي ودغري ادي واني تر طبعا او كودي كوبي دكي لبين يك يكس داني كوما دريم كوما او لبو كولومي دو كوما او لبو كولومي سي باشا ديم ليرا دير تكست بوكس يكم دوت تكست باشا ديرا تكست بوكس دو دوت تكست لآخر يتسمى يا تكست بوكسي سيم دوت تكست باش بو حالي يستا أمن سي ام دي يعني اس كيو ال كوماند توابو ك توابو ليلة دمغ انت ريدا كم يستا كوماند كم مزبوطة بس ما هي كوماند كم اكزيكيوت كم يعني زي بزي كم يعني تنفيذي كي كاتا سيدنم سي ام دي او اوبجكت دوت اكزيكيوت نون كويري باشا execute non query او ميثود كبكاري ديني او كوماند اي كانو سرايا بس لبونا و سي ام دي زي بزي دبي لسر اس كيو ال باشا كا ايشا كم توابو داتا داخل بو بس لآخر دبي امن كونكشن اكي كلوز كم نابيتو كونكشن اكت ببردوام اوبن بي كا اوبن ات كرد و ايشا كت كرد لسر داتا بيسي و ايشا كت خلاص بو كوماندا كات زي بزي كات دبي كونكشن كات قبات كي باشا باي ستار كود كوماند تيست كين كليك لسر ستار دا كم دي مثلا بون منا ايدي شي داخل لكم نيم شي داخل لكم مثلا دنيم اتش ار باشا دنيم اد طبعا استعمى كليك ماركت بس ما هيس نعم ما ننسيها بس بعد تاكيد كي مثلا اي او دا وعلي اتش ار داخلين او اس كيو ال باشا ديم استا او برنامج كم كتبه طبعا هذا بس بي اسمه با ديسكيو تا كبر ريفريش كات تم شايده كان امبلوي اي دي داخل بو امبلوي نيم داخل بو امبلوي ديبارت مش داخل بو تمام طبعا او اتواني باشي مسج شي ليرا دبليو يوزر دابنين كو داتا كام مثلا ليرا دريم مسج بوكس دوت شو مثلا با يوزر دريم ادد employee success باشا بس هاي كوبزاني كوا مسسكا و اتواني لدواي مسجي حتى بو يوزر بتواني داتا داخل كهشتان تكست بوكس كان بطالة كم ديمسا تكست بوكس يكم دوت تكست لم يكسانا با دابل كوتيشن بزو شيو عزي تكست بوكس دوم دوت تكست كا يكسانا با بطال تكست بوكس سيم دوت تكست وشوازي استا ارسم بطال كر بس او مايا فوكس فوكس يعني سيك اتو كورسري ما وصلكت هات اخواري يعني كهات مصر فورم داتا يكم داخل كر داتا دوم داتا سيم كادر ديت كر باشا كورسري ما وصلكت دواي او سي تكست بوكس بطال بو كورسري ماوس بيتا وصل داتا يكم اماده بيبو يوزر داتا شدي داخل كر كوبك او كوبك هذا عندي تكست بوكس هي كم دوت فوكس باشا او بميثودي فوكس ذكري باشا بوكس بس طبعا او كودا اجا زور بي سي ما بي بولا دوت شو اتواني بي كي ميثودك او تصوار لاينا اكي ميثودك وهم زارك ايش بي بو بس بانجي ميثودك ايدك باشا با استاتستيك ان زارشتر با بنمنا هي ازي داخل كاين مشين وليد قلنا اول بشي اي تي اي هات نسر عدد انت عدد استعمل مثلا كمان بدر شو عدد امبلوي سكسس اوكي كا تو شايفين داتا كاش لنا ما كورسري ما وصل كاش لسر ويا بنمنا بعد داتا شي داخل كاين مثلا بنمنا عمر هاتين مثلا بنمنا اواش ل اتش ار دي ام دكا دين سر عدد عدد اوكي باشا استاجر هايت نمو دليل برنامج كمان وهايت نناو SQL سيرفر و SQL تكرت زارت زارت شي تر تم شايدة كي داتا كمان من داخل بوا باش راكو تابعان بس تبيني كمان هبو ليرا طبعا تم شاي او كودي بو شوازي كان employee باشي او طبعا او ناوي ومان ازاني ناوي خشتا كمانا ناوي تيبلا كمانا اوش ناوي كولو مكان اگر تو تبيني كي اگر اتو همو داتاي بهمان شيوه داخل لك يعني تماشا هيك تكست بوكس يكم دستسر كولوم يكم عفوا و تكست بوكس دوم استسر كولوم دوم تكست بوكس سيم استسر كولوم سيم
مادام هەمووی داخل دەکەی کاتە پێویست ناکە ئەتوو هەر ئەوەی بنووسی. باشە با تێستیکەین ئەوەی لا دەبین بۆ شێوازەی هەرڕاست لێرە تەماشا ئیمپلۆیی باشی سپیس باشی ڤالیوس. باشە با تێستیکەین ئەو جارەش ستارتیەکەین مەسەلەن چواردە مەسەلەن بنووسین قاسم مەسەلەن ئەوە لە بەشی ئایتیە ئادی دەکەین. ئۆکەی باشە با تەماشای سيرفرەکەی کەین تەماشای دەکەین داخل بوو قاسمش داخل بوو. باشە وای بەس تێبینی بۆی بزانێت کە بە بتوانین بەو شێوازەش داخلی دەکەین. قوتابیان طبعا ئەوە کۆدەکەیە زۆر ئاسانە کۆنەکشنەکە ئەوە کۆنەکشنەکەیە کە دروستمان کرد داتا سۆرس و نیشر کاتالۆگ و ئینتگرێت سکریوتیمان هینە لە کۆنەکشن سترینگ. پاشی هاتنە ناو بۆتۆمەکەی ئۆپنمان کرد SQL command من دروست کرد object تکم لی دروست کرد او SQL command با شوازه این سیرتم کرد و لآخریش طبعا کما باشی کنکشن کشم دایه او سترینگا انگو ورتان گرتی ل وانا کن بس دوباره طبعا اگر اپدیت من هبی اگر دلیت من هبی اگر سرچ من هبی اما بس سی ام دی دم دیکین بانی با SQL command دیکین و لبراوی اما یک کۆدا یعنی یک ڕۆیە اضافەی دەکەین یک ڕۆیە زیادی دەکەین لە بۆ داتابێس بەس لە دوای ویس دەکەین بەس سی ئەم دی دۆت ئەکسیکیوت نۆن کوێری دەکەین و کۆنەکشنەکەی کلۆز دەکەین. پاش ئەگەر مەسی زەکمان هەبی ئەگەر پێویستمان داتەکان تکس بۆکسەکان بەتاڵ کەین فۆکسەکە ئەوە دەزانین کو دەیکەین و لە ئەوانەیدا بێ ئینشاءاڵڵا هەوڵ دەدەین ئەپدێت و دلیت و سێرج و هەوڵ دەدەین داتا گرید ڤیوش دابنێن بۆی داتەکان هەموو سلێکت کەین و بینیە ناو داتا گرید ڤیو بۆی یوزەر بتوانی تەماشای داتەکان کە ئەتوانی هەر لەسەر داتا گرید ڤیو تەماشای ئیزافەکان کە و تەماشای ئەپدەیتەکان کە بە هیوای سوودی